ئەگینا من خۆم کە بڵێن نووسەرەکە دەقەکە نووسێ من ئەیخوێنمەوە ئەزانم ئەڵێ بڵێن باسی ئەڵێ تۆ ژنێکی دڵپیسی ئەڵێم ئەزام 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 لای بەو دەقە لابە ئەزانم چی ئەڵێم ئێستا وەکو ئەوەی هین و مینەکە ها لەسەر قادرمەکە لەگەڵ ماهیرە ئەم هین و مینە بەڵێ بەڵێ بەڵێ. ئەوە هەمووی خۆم دروستم کردوم هین و مینەم هین و مینە چییە؟ ئەوەی کە ئەڵێ بە مەکسیە سوورەکە یعنی ئەوتیان تۆ ژنێکی دڵپیسی وتم هەوازی لێ بێن خۆم ئەزانم چی ئەڵێم بە ماکسیە سوورەکەەوە هاتۆ چاو ڕەش کردو چاو بەل ئەگینا هینا هەموو کۆمیدیا من پێ دەڵێم هەموو کەسێ ناتوانێت خۆی با لە قەرە من زۆر جار کە لە درامایەکە پێم ئەڵێن تۆ دەورەکەت ئەوەیە تۆ لەگەڵ باوکتا وایت سەلاری لەگەڵ مێردەکەتا وایت متابعاکەم جاری واچمە ماڵان متابعی شتەکەم زۆر جار ئێستا زۆر جارە چم بۆ مەلەوانگەکان سە لەم ڕۆژانەیە چوم بۆ مەلەوانگە دوو ژن شتیان باسە کرد وردە وردە خۆم نزیک کردەوە لێیان بزانم باسی چیەکەن باسی چیانە کرد وتی خۆشمان شیرەکەمان بردو خۆمان خواردنمان بردو خۆمان ئەومان کردو ئەمە لای خۆی دەعوەت کراین بۆ بە. قسەی کۆتایی ڤاڕ دەیکات.